بەشێک لە پەنابەران کە نیشتەجێی کەمپەکانی شاری هەولێرن بەهۆی خراپی ژیان و نەبوونی خزمەتگوزاری پێویست لە ناو کەمپەکانیان لەبەردەم بارەگای نەتەوەیەکگرتوەکان لە شاری هەولێر خۆپیشاندانێکیان ئەنجامدا پەنابەران بە وتەی خۆیان ماوەیەکی زۆرە لە بارودۆخێکی سەخت لە ناو کەمپەکان ژیان بەڕێ دەکەن بەهۆی نەبوونی پێداویستە سەرەتاییەکانی ئاو کارەبا و زۆربوونی کۆبوونەوەی زبڵ و خاشاک لە ناو کەمپەکان پەنابەرانی هەراسان کردوون مهمترین تشت خواندنە خواندن یانە زارۆگێمە حەتا ناو مەسەڵەن خەلکێک هەیە وەضعی ئەمنی و ناچارە مەسە خەل زارۆگی خۆش ڕۆژاوای کوردستانە ئینن کوردستانیش بەردەوامی خواندنە خۆ بدن لێ مخابن یعنی گەلەک ئاستەنگی هەنە بۆ وەرگرتنە وان و زەحمەتی مەسەڵەن یاد دوێ مەودۆعی مامۆستا و مچێ وان یعنی 2019 حەتا ناو چەند جارێک بەس حکوومەتا هەرمێ یعنی ئاریکاری واگرێ ئەگەر ناو وەگی یو ئن یعنی ئەف کارە نەگرێ ژبەروێیەکی ئەڤە مهمترین تشتە بێ ئەخیرە مەودۆعی پاقشکردنا کەمپا کەهرەبا ئاف ئەف گەلێک تەقسیری کرینە مە ئەو نامە گاندوە ئەوەژی وعدە ئینشاءاللە لەسەر بسەگنم جددی دۆڕە ئافکەیمە کارەبە ئەسعاری ئەمپێرە زۆرە یعنی ئەف نەقن 54000 والله زورنا كان حقنا المارتنا مامستا ودورا خدمات يعني يو ان نما خدمات تخدم مامستا 5 ما 4 ما رات بخور ناكن بشي تشتير لا تشكاني پنابران و خو اندلين خويندن و قطابخانه و نخوشخانه كانن ك كارمنداني نخوشخانه و مامستيان ل قطابخانه كمپكان موچكانيان پينادريت نتەوە گرتوەکان بە کەمتر خەم دەزانن لە چارەسەرنەکردنی ئەو کێشانەی کە لە ناو کەمپەکانیان بۆیان دروست بووە وتیشیان داوا دەکەین ئەو خزمەتگوزاریانەی لە پێشوودا لە کەمپەکان هەمان بوون بۆمان دابین بکرێتەوە یونیسی ئارژی و یونجی ئاریکاری دا پەنابەرە هەم ئاریکاریە ئەژە وارێ تەعلیمی و خوێندنێ ژوارێ سەحا و ژوارێ خەدەماتێ ناو کامدا ئەڤ تەقریبەن سەرساڵێ ڤە ئەو خەدەمات چەکناندا یعنی ئەو مشرفینە لەسەر ئاوێ هیچ ڕاتبەکی نادێوانە ئەو خەدەماتی خاوینکردنێت ناو کامپادا ئەو مانگە کە سەری مانگێڤە سەکنان دێت بێز ئاریکاریە هەو کارم بدم یعنی ئەو پەنابەر بارێکی گران سەرمەلێوی ئەوێ چلۆ ڕاژێڤا بارێ ها بتەنا خۆیە ئەم هەموو پەنابەنە ڕۆژئاڤانە مەل ئێرانە لاەن مافێمە نەمایە ناو کامپادا یەک ماف نەمایە نە تەعلیم نە سەحەتا نە حەتا نەها مل ئێرەمە نەلاجئن منا پەنابەرن صفەت لە جودا نەما هیچ حقوقی منین بەس ئەما یو ئن یومیا ڕۆژانە تێ ناو کامپێ بەس هیچ حقوق نادێما ئەو خەلکێما هەگەر مستەوسفە یعنی سەحەتا مستەوسف لێ ڕاکردنە تەعلیم مامۆستاییمە موچی وانینن ساڵە وەخت موچانینن ئەوە نەتوانن تەعلیمی بدن منداڵیمە هەر ساڵانە منهاژ دگۆرن ئەو منداڵە حەتا هەدەفێ وا هەنا هەر هەگەر یو ئن تێ بەس سەر پشتا مافێ یعنی مۆزس پەنابەرەی ما موچی خۆ دەستێنێ یاخی برا خۆ بسەحبێنی مانەتەیەک تشتێک نینە ئەم کا بخۆنە هەرم تخوازن سەرکەبن بەس ئەم بند کەبن تشتێکی مە نینە گۆم سەرکەبن کەسێک پشتامە ناگرێ گۆم سەرکەمە هەردەم بند کەبن ئەم تخوازن گۆم سەرکەبن هەدەفێ مە هەبێ لە سنووری شاری هەولێر چوار کەم تەرخانکراون بۆ پەنابەران کە چەندین ساڵە خەڵکی ڕۆژئاوای کوردستان لەو کەمپانەدا نیشتەجێن و بەهۆی شەڕ و ئاڵۆزی لە شارەکانیان تاوەکو ئێستا نەگەڕاونەتەوە شوێنەکانی خۆیان گەیلان سابیر کەناڵی ئاسمانی پەیام هەولێر